پیاوێکی تر زیاری کردبوو لەگەڵ خێزانەکەیە تی تۆ لە دایکمەچی لە ڕووی شەرعیەوە ئەمە خەتەرە لە پێش ئاینی پیرۆزی ئیسلام هەر کەسی ئەم قسەیە بکردایە تەلاقی ناکە و ژنەکەشی لێ حەڵاڵ نەبوو لەو بەینە نە ئافرەتەکەی توانی شووبکا نەیشتوانی بێتەوە لا مێردەکەی مەزلومێکی گەورە بوو صحابەیەک ئەمەی ود بە خێزانەکەی خێزانەکەی هات بۆ لای پێغەمبەر سەڵ ڵە سەڵەم تی ئەی پێغەمبەری خوا فلانە کەس ئەوەمە مناڵم لێی هەیە هەتا ئێستا گەنجی خۆم بۆ ئەم پیاوە دانا ئێستێش وای وتووە منیش لەم بەینە ماوەمەوە نەخێزانی ئەوم ناتوانم شو بکەم ماڵم کاول بووە چی بکەم پێغەمبەر هیچی بۆ نەهاتبوو وەحی دەر دەربارەی ئەمە فەرمی وەڵاهی زاهیرەن هەر ئەوەیە بزانە چی ئەبێ پشتی کردە پێغەمبەر و ڕووی کردە عەسان وتی یا ڕەبی خوایە من ئەم زوڵمێنم بۆ قاپی تۆ بۆ دەرگای تۆ من چی بکەم ئێستێ خوای گەورە نەیهێژنەکە هەنگاوێ بنێ جیبرەئیل ئەمینی نەر بۆ لای پێغەمبەر سەڵ ڵەه عەلەیهی وەسەڵەم قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي الى الله خواي جورا بيستي قسي او افته لبشتي اسمانا كان كشكاتي لم يردكي كدوا وشكاتو حالي خوي بلا خواي تجادلك في زوجها تشتكي الى الله والله يسمع تحاوركما خوا قال لقسي او توشك بيو دواي قانونك يقول رب العالمين بمشيوا هركس الزهاري كر يكم باب بنده بكر ازنا ديكا اگر نيتواني دوهم نقطي دوهم اويا كشخص رجل لسر يكبر رجل نابي بيني بخا اگر نيتواني خواردني شخص فقير بدا كابرا ايبان كردوم آياتاني بخوين دوا افرتك ايبان كردوم آياتاني بخوين دوا پياوك ايبان كرد تي خواهي گورا افرمي آوها بكا و تي والله بندم نيا پيريش بو مناش توانم شخص رجل لسر يكبرم خوات زاني اي پیغمبري خواه باش خواردی شس فقیر بود یار و سابق وحش دیگم نیه و تی دانیش دانیش خیلی کی پیش شو فیاره گپ تبخ خورمای جوری هنر با خدمتی پیغام صلاص یار و سام هدیه من با جناب پیغامی خاص صلاصم بیای بم کبر فرمی برو اما با کفارتی زیارا کرد تی بیام بکی پیغامی خوا فرمی بیا با فقیر و هجر تی تب خواه رسول الله لما انتقا که میل خون فقیر تی تیانی فرمی برو بخو تام بخو الآن خفف الله عنكم وعلم أنكم ضعف ئاوا خوای گەورە جەللە جەلالوهو فێرمانەکا کە دین ئاسانکاریە بۆ خەڵک و بارپرسی و گرانی بۆ خەڵک ناوێ تەخفیفی ئەکات